ئێمە ئەمانێ لەبارەی خوێندنەوەیەک لەبارەی دوا پێشهاتەکان و ڕووداوەکانی شەڕی ئۆکراین و ڕووسیا گفتوگۆ بکەین. لە هەولێرەوە پێشڕەو وەیسی چاودێری سیاسی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە هەولێر لەگەڵماندایە. کاک پێشڕەو ئەم کاتەت باش. ئێمە وەکو جیهان پێ ئەنینە چوارەم ڕۆژی ئەو جەنگەی کە لە نێوان ئەو شەڕەی کە لە نێوان ئۆکراین و ڕووسیا بەرپا بووە. ئەگەرچی کە لەم چەند ڕۆژەیە ماوەیەک ینی وای لاتە قۆناغێک شەڕەکە سەخت بووە، قۆناغێک شەڕەکە هێوربوونەوەی بەخۆوە بینیوە، بەڵام هەر بەردەوامی هەیە. ینی کە ئێمە پێمان ناوەتە ڕۆژی چوارەم و تا ئێستا ینی ئەوەی کە لەبارەی هێرشەکەی ڕووسیا بۆ سەر ئۆکراین کە باسەکرێت لە میدیاکانە، پێشڕەویەکی زۆر لە هێزەکانی ڕووسیا ڕووی نەیاوە، ئەمە هۆکارەکەی چییە؟ ئەم کاتێ ئێوە باش، ئەم کاتێ بینەرانتان باش. لە ڕاستی شەوی ڕابردوو شەوێکی قوڕس بوو بۆ شەڕکەرەکانی هەردووک لا لە هەر یەکێک لە شارە گەورەکانی ئۆکراین. ئەمە لە ڕاستیە ئەمەی دەگوزەرێ بریتیە لە ڕووکەشە، بریتیە لە شەڕی نێوان یان هەوڵی داگیرکردنی ڕووسیا بۆ وڵاتێکی دراوسێ کە پێی دەگوترێ ئۆکراین، بەڵام لە ناوەخنا شەڕێکی گەورەترە کە بریتیە لە شەڕی دوو هێزی گەورەی جیهان، ناتۆ لە لایەکەوە، ڕووسیا لە لایەکی تر. هەر ئەمەشە لەبەرئەوەشە دەنگدانەوەکانی، ڕەنگدانەوەکانی، لێککەوتەکانی خەریکە ڕووبەری ئەم دوو وڵاتە تێپەڕ دەکەن و کۆی جیهان تێیدا دەگرێتەوە. وەک خۆت هێمات بۆ کرد، ئەم شەڕە جیهانی پێوە سەرقاڵ کردووە، چونکە لێکەوتەکانی، دەرهاوێشتەکانی، هەموو هێماکان ڕووەوەن کە لێکەوتەی زۆر زۆری بەدوا خۆیدا دێتن. بۆیە ئەگەر لە ماوەی ڕابردوو، لە چەند ڕۆژی ڕابردوو شەڕەکان جۆرێک هەڵکشان و داکشانی بە خۆیەوە بینیبیتن، پەیوەندی بەم هاوکارییە مادی و مەعنەوییانە هەیە کە لەلایەنی لەلایەکانەوە ئاراستە دەکرێت، چونکە ئەم دوو هێزە کاتێک ڕووبەڕووی یەکتر بۆنەتەوە، ڕووسیا بە مەنتقی هێز کە دووەم هێزی گەورەی دنیایە دەیەوێت ئەم وڵاتە داگیر بکا و ئۆکراینەکانیش بە مەنتقی بەرگری کە یەکێکە لە عەقایدەکانی مرۆڤ و هەمیشە بەرگری لەسەر خاک، لەسەر کەلتوور، لەسەر نەتەوەکەی خۆیەوە دەکات، ئەمە وای لێکردووە بەرگرییەکی زۆر لە ئاست ئۆکرانییەکانەوە بەرامبەر ڕووسەکان هەبێت، هەر ئەمەشە وای کردووە هێماکان بەرەوە بی ئاڵۆزی زیاتر، گرژی زیاتر و ڕووبەری بەریەککەوتنەکان زیاتر بگرێتەوە. بۆیە قسەکەی جەنابتان ڕاستە لە هێم لە ماوەی ڕابردوو ئەگەر لێرە و لەوێ کەمتر یان کەمتر گرژیەکان ڕوویدابێ، بەڵام پێشبینیەکان بەوەن لە ڕۆژانی داهاتوو فۆڕمی بەریەککەوتنەکە ململانێیەکان شێوەی بگۆڕێ و زیاتریش بێت. باشە کاک پێشڕەو ئەگەر فۆڕمی بەرگریەکە و شێوازی جەنگەکە گۆڕانکاری بەسەردا بێ ئەو کاتە پێشبینیەکەی هەڵوێستی وڵاتانی ئەوروپا و ئەمریکا چی بەسەردا دێت؟ بە هەمان هەڵوێستی ئێستا لە دوورەوە پشتگیری یاخۆ دەڵێن ئێمە پشتگیری ئۆکراین دەکەین یاخود ئەوەی کە ئەوانیش بە خاتری ئەوەی جەنگەکە زیاتر پەرە نەسێنێت و دۆخەکە زیاتر نەشێوێ هەڵوێستیان بگۆڕن. لە ڕاستیا ئەگەر ئێمە بەراوردی چوارەم ڕۆژی شەڕەکە بەرە بە ڕۆژی یەکەم بکەین دەبینین هەڵوێستی وڵاتەکان بە تایبەت جۆرێک لە جۆرەکان گۆڕانکاری بەسەردا هاتووە. ئەگەرچی لە ڕۆژی یەکەمی شەڕەکەوە وڵاتان هەمیشە ئامۆژگاری و سەرکۆنە یان قسەکانیان بە ئاراستەی ئەوە بوو کە شەڕەکە ڕوونەدا یان شەڕەکە ئەم ڕووبەرە فراوانە نەگرێتەوە یان شەڕەکە هەوڵی چارەسەرکردنی بکەین. بەڵام دەیبینین لە دوو ڕۆژی ڕابردوو وەک وتم لە وڵامی پرسیاری ئێوەیە لە پرسیاری پێشترا وتم لە ناوەخنا بریتیە لە شەڕی نێوان ناتۆ ڕووسیاوە ئەوە ئێستا دەیبینین وا ڕۆژ بە ڕۆژ هاوکاریەکانی وڵاتانی ناتۆ لە شێوە سەربازیەکەوە لە شێوە مادیەکەوە بۆ جەنگاوەرە ئۆکراینەکان یان بۆ سەربەزانی ئۆکراینیەوە زیاتر دەبێت بۆیە هیچ گرێنتیەک نیە ئەم خۆڕاگریەی کە بەشێک لە وڵاتانی ناتۆ لە بەرامبەر ڕووسیا دەینوێنن بۆ بەریەککەوتنی گەرما ڕوو نەدات کە ڕوو بدات. ئەگەرچی هەمووش لایەکیشمان دەیزانین ئەم ڕووبەرە کە فراوانتر بگرێتەوە، بەریەککەوتنەکان زیاتر بگرێتەوە، لەوانەیە وەکو بەشێک لە هێماکانی هێما بۆوە دەکەن شەڕەکە زۆر گەورەتر و بەرفراوانتر بێت. بەڵام لەبەرئەوەی ئێمە قسە لەسەر بابەتێکی گەرم دەکەین کە بریتیە لە بەریەککەوتنی گەرم لە دوو وڵاتی گەورەیە، یەکێکیان وەکو وتم مەنتقی هێز کە دەیەوێت دووەم هێزی گەورەی دنیایە، ئەمە بە. بەکاربێنێت بۆ زیاتر کاریگەر دروستکردن لەسەر و زیاتر چەسپاندنی هەژموونەکانی و مەنتیقی بەرگریشەوە کە ئێستا سۆزی هەموو دنیای لەگەردایە. ئەم سۆز جولان یان ئەم هاوتەریبە بە سۆزی دنیا یا ئەم پاڵپشتیەی سۆزی دنیا وا دەکات جەنگاوەرە ئۆکراینەکان بەرگری زیاتر بکەن. بۆیە بە تێپەڕبوونی ڕۆژ بە ڕۆژەوە من دێمەوە سەر قسەی خۆمەوە پێشبینیەکان لەسەر ئەوەن فۆڕمی بەریەککەوتنەکە جیاوازتر بێت لە گریمانەی کەوتنی کیفیشە بە بە شێوە گشتیەکەوە، بەڵام بەرگرییە چەکدارییەکانی ئۆکراین شێوەی تر وەردەگرێت و بەردەوامی تێدا دەبێت. بۆیە هیچ هێمایەک ئێستا لەسەر ئاستی جیهانییەوە ڕووەو ئەوە نین کە ئەم شەڕە لە ماوەیەکی زۆر نزیکە کۆتایی پێ بێ، ئەگەرچی لەوانەیە ستایلی شەڕەکە و شێوەی شەڕەکە کۆتایی پێ بێ. باشە کاتێک کە ئەبینین لە ماوەی چەند ڕۆژی ڕابردووە تا ڕادەیەک وڵاتانی ئەوروپا و ناتۆ ئاستی هاوکاریەکانیان تا ڕادەیەک سستر بوو کەمتر بوو لە دوێنێەوە بینیومانە وڵاتێکی گەورەی وەکو ئەڵمانیا یعنی پشگیری خۆی بۆ ئۆکراین دەرەبڕێ بەوەی کە هاوکاری سەربازی هاوکاری لۆجستی ئەنێرێ بۆ بڵێن بۆ ئۆکراین و ڕازیە بێ بەوە ئەمە هاوکێشەی شەڕەکە گۆڕانکاری تێدا ناکا یعنی ئەمە وا ناکا کە هاوکێشەی شەڕەکە زیاتر بەرەو ئاراستەیەکی تر بەرێت و گۆڕانکاری لە باڵانسی هێزەکان ڕووبا؟ بێگومان کاتێک ئۆکراینەکان پاڵپشتی سەربازیان هەبێت لەلایەن وڵاتانی ناتۆ، یەکێک لە وڵاتە گەورەکانی ئەوروپاش کە ئەڵمانیایە، ئەمە دەرخەری ئەمەیە کە هێزێکی پاڵپشت هەیە بۆ ئۆکراینەکان. وەکو وتم سۆزی جیهان، پاڵپشتی تاک بە تاکی جیهان ئێستا بە ئاراستەی ئۆکراینەکانە، ئەمە وا دەکات هەر یەکێک لە وڵاتەکان ئەگەرچی بەرژەوەندیشیان لەگەڵ ڕووسیا هەبێت، بەڵام نەتوانن لە ژێر لە ژێر فشاری شەقامی وڵاتەکانیانەوە دەرباز بن و نەتوانن هاوکاری ئۆکراین بکەن. بۆیە خۆت لە پرسیارەکەی دەقیق وتت، ئەگەر لە ڕۆژانی ڕابردوو جۆرێک لە جۆرەکان هاوکارییەکان بە شێوەیەکی سیست بوون، بەڵام ئەمڕۆ دوێنێ زۆر زیاتر بوو، تەسەوڕ دەکرێت بەیانی زۆر زیاتر بێت، بۆیەش لەبەر ئەوەشە کاتێک هێماکان بۆ ئەوەن کە فۆڕمی شەڕەکە بەرەو جیاوازتر بێت. ئەمە بۆ؟ لەبەرئەوەی لە ڕۆژانی سەرەتای سەرەتا و پێش پەلاماری ڕووسیا بۆ ئۆکراین، هێماکان بەوە بوون کە ڕووسیا دەیەوێت بلۆک پارێزبەندییەک لە دەوری وڵاتەکەی خۆیەوە دروست بکات بۆی ناتۆ نەگاتە لایەوە. بەڵام لە دوای ئەوەوە وادەردەکەوێت ویستی پۆتین، ویستی فلادیمێر پۆتین ڕوونتر دەکەوێت کە دەیەوێت ڕووسیا بە شێوەی قۆناغەکانی مێژووەوە بە هەژموونی زیاترەوە بچێتە ناوێ، چونکە کاتێک دەیبینین وڵاتی تر ئێستا و لە دوو ڕۆژی ڕابردووەوە بە شێوەیەکی ئاشکرا وڵاتانی بەلاڕووسیا و بەشێک لە وڵاتانی تر چوونەتە بەرەی ڕووسیەوە، بێگومان کاتێک ئەمان دەچنە بەرەی ڕووسیەوە بەرەی تریشەوە کە بەرەی ناتۆیە بەرفراوانتر دەبێت، بۆیە. من دێمەوە سەر قسەکەی خۆمەوە، پێشبینی وایە کە لە ڕۆژانی داهاتوو فۆڕمی جەنگەکە جیاوازتر ببینێت بە خۆیەوە بەراورد بە ئێستا. باشە کاک پێشڕەو، ئەوەی بینیمان لە دوو ڕۆژی ڕابردووە هەوڵێک هەبوو بۆی کە جۆرێک لە دانوستان بکرێت لە نێوان هەردوولا. زێلنسکی سەرۆکی ئۆکراین داوای کرد کە لەگەڵ پوتنا گفتوگۆ بکەن، پوتن ڕازی بوو بەوەی گفتوگۆ بکرێت، بەڵام پێدەچوو لەسەر ئەو شوێنەی کە تیایا گفتوگۆکە ئەنجامەدەن ناکۆکیان هەبێ. هۆکارە ڕاستەقینەکە لەوەی کە گفتوگۆ دیبلۆماسیەکان بەردەوامی نەبووە تا ئێستا ئەوەیە کە یعنی شوێنەکەی یاخود نەخێت تێڕوانینەکە ئەوەیە بەردەوامی بەردەوامی بدرێ بە شەڕ بەو هێرشی کە کراوە لەلایەن ڕووسیاوە بۆ سەر ئۆکراین. لە ڕاستیا من پێم وایە کاتێک فلادیمێر پۆتین مخاتەبەی فشاری مخاتەبەی شەقامی ڕووسی دەکات بەوەی کە ئامادەیە دانیشتن لەگەر ئۆکراین بکات ئەمە بۆ خاوکردنەوەی شەقا فشارەکانی سەر ڕووسیا چونکە هەموو دەیبینین لە ڕۆژی دووەم و ڕۆژی سێیەمە لە ئاستی ناڕەزایی لە ئاستی ڕووسیاشە و تەنانەت بە ئێستاشەوە بەردەوامی هەبوو. چونکە ئەگەر فلادێمێر پۆتین بە نیازی دانوساندن بێت و بە نیازی پێکهاتن بێت، ئەسڵەن هەر ئەم هێرشەی ئەنجام نەدەدا کە لە ماوەی ڕابردووەوە ئەنجامی دا، چونکە هەموو دنیا کاتێک داوایان لێ دەکرد مێزی گفتوگۆ ببێتە سەنتەری چارەسەرکردنی کێشەکانەوە، بەڵام کاتێک ڕووسیا ئەمە پێشێل دەکا و دێ بە هێرشی سەربازییەوە دەیەوێت بە زمانی هێزەوە قسە بکات، خۆی لە خۆیدا ئەمە باوەڕنەبوونە بە دیالۆگ و دانوساندن و چارەسەرکردنی کێشەکانیشەوە. بۆیە. نا کاتێک من پێم وایە ڤلادیمێر پۆتین هەنگاو دەنێ من ئامادەی دانیشتنم یان قسە لەسەر گۆڕینی شوێنەکان، ئەمە زیاتر بەهانەیە بۆی ئەنجام نەدرێت، چونکە لە ڕووی دانوساندنیشەوە، لە ڕووی پێکهاتنیشەوە لە ئێستایا هیچ هێمایەک بۆ نین کە ئاراستەی پێکهاتن بەرەو نزیکتر ببنەوە، بەڵکو هێماکان بۆ ئەوەن کە ئاراستەی پێکهاتن لێک دوورتر ببێتەوە، وەکو وتیشم چەندە شەڕەکە کاراکتەری زیاتر جا بە ئاراستەی ڕاستەوخۆ یان ناڕاستخۆ بێنە ناو شەڕەکە، چەندە ڕووبەری شەڕەکە فراوانتر بێت، بێگومان ئەم حاڵەتانەی کە بە ئاراستەی دانوساندنن کەمتر دەبێت. باشە کاک پێشڕەو باسی بابەتێکی گرنگت کرد ئەویش وتت شەقامی ڕووسی یاخود هاوڵاتی ڕووسی. پێشبینیەکەی ئەم دۆخەی ناوخۆی ڕووسیا بە کوێ بگات؟ با مدەیەکی تر ئەم شەڕە بەردەوامی هەبێ وەکو پێشبینی کە خۆت باست کرد با تەرمی بەشێکی زۆر لەو سەربازە کوژراوانەی کە لە ئەنجامی شەڕەکە کوژرێن بگەڕێتەوە بۆ هاوڵاتیانی ڕووسیا و کاتە ڕەنگە دۆخەکە بەرەو ئاڕاستەیەکی تر بڕوا. چی ئەڵێی سەبارەت بە گۆڕانکارییەکان لەسەر دۆخی ناوخۆی ڕووسیا خۆی لە ئەنجامی ئەم شەڕەکە دروست دەبێ؟ ئەو کاتە چ دۆخێک بۆ ڤلادیمیر پۆتن دروست دەبێ کاتێک کە ئەگەر بەردەوامی بە شەڕەکە بدات و دۆخێکی لەو شێوە بۆ هاوڵاتییەکانی دروست بکا؟ فلادیمیر پۆتین لە ئێستایا لە کاتی حوکمڕانییە لە بەهێزترین کاتەکانی ماوەی ڕابردوویەتی. ئەگەر چی کاتێک بڕیاری شەڕێکی وا قورس دەدات یان شەڕێکی وا گەورە دەدات، چونکە لەبەر چاومان بێ ئۆکراین گەورەترین وڵاتی ئەوروپایە، ئەمە کاریگەری زۆری لەسەر جیهان دروست دەکات و بە هەمان شێوە لەسەر ئەوروپاشەوە دروست دەکات، بۆیە خەڵکانێکی زۆری ڕووسی نایانەوێ وڵاتەکەیان بە ئاراستەی شەڕدا بڕوا، هەر لەبەرئەوەشە لە ڕۆژانی زووەوە لە مۆسکۆ ئینجا لە شاری دووەمی گەورەی ڕووسیا ئینجا لە بەردەوامی تێدا هەبوو. من ئەگەر غەڵەت نەبم دوێنێ سەرووی 3000 کەس لەسەر ئاستی ڕووسیا گیراون لە بەرەوەی ناڕەزاییان دەربڕیوە. ئەمانە چمان پێ دەڵێ؟ ئەمانە وامان پێ دەڵێت بەشێکی ڕووسیەکانیش کەوتوونەتە بەر لۆژیکی دیفاعی ئۆکراینەکان کە ئۆکراینەکان لەسەر داوایەکی ڕەوان کاتێک بەرگری لە وڵاتەکەیاندەوە دەکەن. هەر لەبەر ئەمەشە ئێستا سۆزی جیهان بۆ ئەوە چووە لە ناوخۆی ڕووسیاشەوە. بێگومان ئەم فشارەم بەردەوام دەبێت، بەڵام جۆرێک ملهوڕی پۆتینە، ملهوڕی پۆتین لە ماوەی ڕابردوو کاتێک ڕووبەڕووی کۆمەڵە هێزی تر بۆتەوە، هێماکان بەوەن جێ بە ناڕەزاییەکانی ناوخۆشەوە نەدات، چونکە کاتی خۆشی لە کۆمەڵێک شەڕی تر کاتێک لە ئاستی ناوخۆشەوە فشار دروست بووە پۆتین جێی پێ نەداوە. باشە ئەوەی کە ئێستا ڕووئەداش جەنگە و هێرشە بۆ سەر وڵاتی ئۆکراین لەلایەن ڕووسیاوە، ئەمە بۆ خۆی فشارێکی دروست کردووە لەسەر ڕووسیا، ئەگەر بڵێین گەورەترین یەکێکە لە گەورەترین زلهێزەکانی جیهانیش، بەڵام فشاری لەسەر دروست کردووە چ لە ناوخۆ چ لە دەرەوەی ڕووسیاش. بەڵام ئەوەی کە زۆر لەوانەیە فشاری بۆ دروست بکا ئەوەیە کە ئەو سزا ئابووریانەی بەسەریدا دەسەپێنرێت، بەتایبەتی ئەگەر ڕووسیا لە سیستمی سوێفت دەربکرێتە دەرەوە، ئەمە بۆ خۆی ئیتر مامەڵە دارایەکانی بە تەواوەتی ئەوەستێت لەگەڵ وڵاتانی ترا، یانی ناتوانێت مامەڵەی دارایی و جێگۆڕکێی دارایی بکات. ئەمە ئەگەر بەردەوامی هەبێت ڕووسیا تووشی گرفتێکی گەورە ناکا، چونکە ڕاستە ڕووسیا لە ڕووی سەربازیەوە بەهێزە، بەڵام لە ڕووی ئابووریەوە ئەمە گەورەترین زەبرەیە لە ڕووسیا درێ. من ڕامانی ئاخر ڕستەی پرسیارەکەی تۆ دەکەمە سەرەتای قسەکانی خۆمەوە. ڕووسیا لە ڕووی سەربازییەوە لە دووەم وڵاتی بەهێزی دنیاوە لە دوای ئەمریکاوە دێت، تەنانەت لە زۆر بابەتی سەربازییەوە شانبەشانی ئەمریکاشە، بەڵام لە ڕووی ئابوورییەوە ڕاستە قسەکەی ئێوەیە ئابووری ڕووسیا ئەم ئابوورییە نییە بەراورد بە ئەمریکا، بەراورد بە تەنانەت چینیشەوە، ئەمە لە لایەک، لە لایەکی تر ناتۆ، کاتێک من لە دەستپێکی قسەکەی خۆما وتم، قسەکانی خۆما وتم، ئەمە لە ناوەخنە شەڕی ناتۆ و ڕووسیایە، کاتێک ئەمریکا و ناتۆ ئەوروپاش لەسەرەوە کۆکن کە ویستی پۆتین یان ویستی گەڕانەوەی هێزی ڕووسیا بۆ ناوچەکە بە کەناڵی سەربازیەوە دەست پێ دەکات، بۆیە دەیانەوێت ڕووسیا بگەڕێنەوە ناو ڕووسیاوە، یانی بە ماناکەی تر هەژموونەکانی ڕووسیا لە ماوەی ڕا لە داهاتووە ئیفلیج بکەن و ڕووسیا نەتوانێ ئەوها پەل بهاوێژێ، چونکە هەموومان دەیزانین لە ماوەی ڕابردوو لە دوای ساڵی نۆتوێ کە دوو جەمسەری لە دنیا نامینێت و تاک جەمسەری ئەمریکا دەست پێ دەکاتەوە، لەوێندەریشەوە ڕووسیا ڕووەو قەیرانێکی دارایی زۆر سەختا تێپەڕ دەبێت تا سەرەتای دوو هەزارەکانەوە، ئینجا ڕووسیا دەوێ خۆی بگرێتەوە، بۆیە ئەوان پێیان وایە. وەکو چۆن سزاکانیشیان بریتیە لە سزای دوورمەودا بۆ گەڕانەوەی ڕووسیا بۆ قۆناغ داهاتوو، چونکە لەمایە لایان ڕووس لایان ڕوونە ویستی ڤلادیمێر پۆتین، ویستی ڕووسیا هەر لە ئۆکراینەوە ناوەستێ، بەڵکو دەیەوێ هەنگاوی تریشەوە بنێ، وەکو بینیشمان لە ماوەی ڕابردوو ئەگەر دەستپێکەکان لە جۆرجیاوە دەستی پێکردبی، ئینجا لە دواییەوە لە چیچانەوە دەستی پێ ئەو لە ڕووس سووریاوە دەستی پێکردی، ئینجا لە دواییەوە لە کازاخستانەوە دەست پێکردووە، ئێستا لە ئۆکراینەوە دەست پێ دەکات. هەموو ئەو هێمایانە بەرەو ئاراستەی ئەوەن کە ڕووسیا دەیەوێت super power ی جیهانی خۆی زوڵاڵتر و کاریگەرتر بکات، بیەوێت بە زمانی هێزەوە، بە مەنتقی سەربازییەوە بێ لە سەر مێزی دنیاوە داوای بەشەکانی خۆی و یان داوای هەژموونی ڕابردووی بکات کە لە فۆرمی ئیتیحادی سۆڤیەتیەوە بوونی هەبوو. بۆیە ئێستا هەموومان کاتێک چاودێر و ناوچاودێری سیاسی، کەسی سیاسی و ناسیاسیەوە بینەری یان جۆری خوێنەری جۆری سزاکانی سەر ڕووسیا بێت، لەلایەوە ڕوون دەبێت کە سزاکانی دوورمەودان بۆ ئیفلیجکردنی توانای بەهێزی دارایی ڕووسیا. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز پێشڕەو وەیسی چاودێری سیاسی کە لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵماندا بووی، سپاس بۆ وەڵامدانەوەی پرسیارەکانیش. خۆشحاڵ بووین کە جەنابت میوانی ئێمە بووی، دەست خۆش.